روزنامه نوسان و چالاگوانانی شاری کرکوک با پیویستی دەزانن بۆ ڕووبەڕووبوونەوەی تێرۆرەسانی داعش و شکست پێهێنانی ئەو پیلانانەی بۆ داگیرکردنی کوردستان ئەنجامی دەدەن ژوورێکی ئۆپەراسیۆن پێک بهێنرێت و سەرجەم لایەنەکان لەخۆ بگرێت. بە پێویستیشی دەزانن سەرجەم هێزە کوردستانیەکان بە یەکگرتووی پلانی تۆکمە بۆ ڕووبەڕووبوونەوەی داعش دابڕێژن و بەهاوبەشی هێرش بکەنە سەریان چ لە سنووری نینەوا بێت یان لە کەرکووک و کۆبانێ. تأکیدیش دەکەنەوە کوردستان وەکو یەک جەستەیە پەلاماری هەر شوێنێکی بدرێت پەلامارانی هەموو کوردستانە. بە پێویستی دەزانن حزب و لایەنە کوردەکان بەرامبەر بە پەلامارەکانی داعش بۆ سەر کۆبانێ بە کردار هەڵوێست بنوێنن. پەیمانی لۆزان ئەو ڕێککەوتنە شومە بوو کە کوردستانی گەورەی کردە چوار پارچە و بەسەر هەر یەکا لە دەوڵەتانی ئێران، عێراق، تورکیا، سووریا دابەشی کرد. ئێستاش کە 90 ساڵ بەسەر ئەو پەیمانەدا تێپەڕیوە، کاریگەری و ئەنجامەکانی وەک خۆی ماوە. بەڵام ڕوودا و پێشاتەکانی چەند ساڵی ڕابردوو و گریمانی ئەوەی هێناوەتە پێشەوە کە وڵاتانی زلهێزی جیهانبیر لە دووبارە داڕشنەوەی ئەو پەیمانە بکەنەوە و نەخشەیەکی نوێ بۆ خۆڕلاتی ناوەڕاست دابڕێژنەوە. لە پرسراوی ڕێخستنی کەرکووکی پارتی چارەسەری دیموکراتی کوردستان و چالاگوانێکی مەدەنیش تاکید دەکەنەوە کوردستان وەک جەستەیەک وایە کە لە چوار پارتی سەرەکی پێکهاتووە و پەلەماردانی هەر پارتیەک لەو پارچانە پەلەماردانی سەرجەم کوردستانە بە بێ جیاوازی. بۆیە بە پێویستی دەزانن حزب و لایەنە کوردەکان بێهاڵوێز نەبن لە بەرامبەر پەلەمارەکانی داعش بۆ سەر کۆبانێ. ئێمە بێوکو لایەنی سیاسی لە هەموو ڕوویەکەوە لە مادی مانەوی ئابووری بەهەڵ دێن پشتیوانی گەلەکەمان بکەین لە کۆبانێ و لە هەمان کاتشا یعنی هەوڵ بدەین ئەو میدیاکانمان بەتەواوەتی یعنی بکەوینە گەڕ بۆی بتوانن ئەو واقعی ئەمڕۆ هەیە کە لە کوردستانە هەیە ئەو پشتیوانی هەیە ئەو ڕاستیانی هەیە بەتەواوەتی تەرخان بکرێ بۆ کۆبانێ. ئازاری خەڵکی کوبانی، ئازاری کەرکووکە، ئازاری کەرکووک، ئازاری مەهاباتە، گریانی مناڵێکی دیاربەکر، گریانی هەموو کوردستانە. بە دیوێکی تر ئەوەیە ئەم جارە هەڕەشەی ئەم جاری تێرۆریستانی داعش و وامان لێکا کە یەکسەنگەری کورد بەرامبەر دوژمنانی لە هەر پارچەیەک بێت واجبێکی ئەخلاقی و نیشتیمانیە لەسەرجەم هێزە سیاسیەکانی کوردستان. ڕۆژنامەنووسێکیش بە گرنگی زانی ژوورێکی ئۆپەراسیۆنی هاوبەش دروست بکرێت کە سەرجەم حزب و لایەنە سیاسیەکانی کوردستان لەخۆ بگرێت تاکو بتوانرێت پلان و استراتیژی تۆکمە بۆ ڕووبەڕووبوونەوەی داعش و ڕێگریکردن لە پەلەمارەکانی دابڕێژێت. ئەبێ ژوور بۆ ئەم حاڵەتانە دروست بکرێت، ژوورێک کە تایبەت بێت بەو بەرپەرزدانەوەی ئەو پەلەمار و ئەو شێوازانەی کە لە لایەنەکانی کوردی لە هەر جێگایەک کە ئەکرێت. ئەمان دەبێت ژوورێکی هاوبەش بەڵێ بۆ هەر چوار پارچەی کوردستان، بۆ هەموو گروپە حزبیەکان هەبێت لەو بۆ ڕووبەڕووبوونەوە، چونکە گەر تۆ ئەم حاڵەتەت نەبوو تۆ زۆر ئاسانتر خەرقە کرێت. ئەمڕۆ نۆرەی تۆیە، بەیانی نۆرەی منە، یعنی حەق کورد و دەسەڵاتی کوردی ئەم واقعە زۆر باش بزانێت. یعنی ئەگەر ئەمڕۆ هێرشکرێت سەر من، دڵنیا بە لەوەی کە تۆ لەسمێنێ هێرشەکرێت سەرت. ماوەی چەند ڕۆژێکە کۆبانی کەوتۆتە بەر پەلەمارێکی فراوانی تیرۆرسانی داعش. بۆیە هاوکاریکردن و ڕێگریکردن لە دووبارەبوونەوەی کارەساتی شنگال لە کۆبانێ ئەرچی سەرشانی حزب و لایەنە سیاسیەکانی کوردستان و کۆمەڵگەی نێودەوڵەتیە. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.